لێبێ وەم کاتەتان باش مناڵە ئازیزەکان و خۆشەویستەکانی گەلی کورد. خۆشحاڵین ئەمڕۆش لەگەڵ ئەم دوو ئازیزەی هاوڕێم بەیەک شاد ئەبینەوە لە بەرنامەی ژیری و دیاری. بۆ ئەمڕۆش کۆمەڵێ بڕگە و بابەتی زۆر جیاواز و نوێمان بۆ ئامادە کردوون. سڵاو تەوار گیان، ماریا گیان سڵاوتان لێبێ. سڵاو زیتەڵە گیان، چۆنن؟ دەنگ و باسیەوە؟ ئێمە زۆر زۆر باشین زیتەڵە گیان. زۆرم خۆشەوێن، زۆریشم بیرەکردن لە دوێنێوە زانی. چەند سەعاتە زیتەڵە بیرمانەکەی؟ زۆر زۆر، ئەوە 6 سەعاتە یەکتریمان نەبینیوە وایە؟ ڕاستە. ئینجا کوا؟ سڵاو لە ئێوەش ئازیزەکان. سڵاو دکتۆر گیان، چۆنن؟ سڵاوتان لێبێ، چۆنن؟ باشن؟ سڵاو لە ئێوەش. دکتۆر گیان، ئەمڕۆ کەش و هەوا بەفر و باران و سەرمایەکی زۆرە وایە؟ چ ڕێنماییەکتان هەیە بۆ مناڵان بۆ ئەوەی تووشی نەخۆشی نەبن و خۆیان بپارێزن لە سەرمای زستان؟ سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکان، سڵاوتان لێبێ زیتەڵە، زۆر خۆشحاڵم کە ئەمڕۆ لەگەڵ ئێوەیام. زۆر جا بۆ مناڵە چاوگەشە ئەزیزەکانمان وا بەرەو کردنەوەی دەوام و مەکتەب ئەکرێ ئەڕۆینەوە، ڕێنماییمان بۆ مناڵە چاوگەشەکان ئەوەیە بە قسەی دایکتان بکەن، شتی گەرم لەبەر کەن، چاکەتی گەرم، ملپێچ و کڵاو بکەنە سەرتان بۆ ئەوەی لە خوێندنگاکانتان سەرماتان نەبێت و ئەم بەفر و بارانە جوان و خۆشە چێژی لێ بین و پڕیاری بن لەگەڵیا و سەرماتان نەبێت و تووشی پەتا وەرزەکان و تووشی سەرمابوون نەبن. جا ڕاستان زۆر گرنگە باسی ئەوەت کرد گرنگە کە دانەبڕێن لە وەرزش کردن بێگومان گەر بەفرێکی جوان هەیە لە دەرەوە بچنە دەرەوە یاری کەن بەڵام وەکو هاوکارم وتی زۆر گرنگە جلوبەرگی باشتان لەبەرا بێ و ئەگەر زانیتان هەست بە جۆرێک لە پەتا یاخود کۆکەی بەردەوامەکەن پێویستە سەردانی پزیشک بکەن ئەو کاتە بەڵام تکایە گەر یاری بەفرتان کرد دەستکێش لە دەست کەن بەبێ دەستکێش مەچن. بە دڵنیایەوە جا بە قسەی دایکتان کەن خواردنێکی باش خەوێکی باش ئەمانە باشترین تەندروستیە بۆ ئێوە بە هیوای تەندروستیەکی باش بۆ ئێوە بە هیوای تەندروستیەکی باش بۆ تۆش زیتەڵە. دەستان خۆش بێ زۆر سوپاس. زۆر سوپاس. کەواتە مناڵەکان ئەبێ هەمیشە بیریان بێ کە بە باشی بخەون، خواردنی باش بخۆن و بە گەرمیش خۆیان داپۆشن و بەڵێ وەکو دکتۆریش هەر وەکو دکتۆرانی هاوڕێشمان وتیان کە ڕۆشتن بۆ ناو بەفر یاریتان کرد جلی گەرم بپۆشن و دەستکێش لە دەست بکەن بۆی سەرمایان نەبێت و نەخۆش نەکەون. ڕاستە. تۆ ماری حەزت لە بەفرە یان باران؟ من حەزم لە بەفرە. بەفرە؟ ئەی چۆن؟ کەواتە ئەم جارە شەڕە بەفرەکەین بەیەکەوە. زۆر باشە زیتەڵە شەبەین باش؟ من حەزم لابوویەتی لەبەر ئەوەی ئەگەر هەر چوار فەسڵەکەوە هەبێ ئەو کاتە تەندروستیشت باشترە بێ بەڵام ئەگەر هەر بەفر و باران بێ ئەو کاتە پێویستە بە خۆرە بێ ئەگەر هەر خۆر بێ تۆ ئەسوتێیت و قاوەی قاوەیە بی پێویستە بە چیشە بێت پێویستە بە سەرما و بەفر و بارانە بێ وایە؟ ڕاستە زیتەڵە گیان. زیتەڵە گیان. ئەتوانم باسی بەرنامەی ژیری و دیاری بکەم؟ ئەتوانی باسی ژیری و دیاری بکە. زۆر باشە ئازیزانی من بەرنامەی ژیری و دیاری زیتەڵە گیان. ساڵی 2025 هەموو پێنجشەممەیەک بوو بەڵام لە ساڵی تازەیە کە ئێستە 2026 ە زۆر دڵخۆشم کە ئێستا لە ساڵێکی نوێین لەم ساڵەیە هەموو ڕۆژێک بەرنامەی ژیری و دیاریمانە. ئەی گیان ئەی گیان ئینجا کاتژمێر چەند ماری؟ کاتژمێر 4. 4 بۆ 5 بەڵێ. جا لەگەڵ ئەوەیا بەرنامەی ژیری و دیاری بڕگەی نوێمان ئامادە کردووە بۆ هاوڕێکانمان. ڕاستە پێشتر پرسیاری گشتیمان هەبوو، بەڵام ئێستا پرسیارە گشتیەکانمان لە سێ بەش پێکهاتووە، تەندروستی، وەرزش. پرسیاری گشتی. گشتی گشتی. گشتی گشتی. واتە پرسیارەکە دەربارەی ئاژەڵ بێ، دەربارەی گەردوون بێ، دەربارەی سروشت بێ، واتە تێکەڵە پرسیارەکانمان. واتە گشتی ترینە. گشتی ترینە. گشتی گشتی. تەوار گیان. بەڵێ. ئەی بڕگەکانی تریش بۆ مناڵانی هاوڕێمان ڕوون کەرەوە. زۆر باشە. بڕگەی پۆلەکانیشمان هەیە، واتە مناڵەکان بەپێی بەپێی پۆلەکان ئێمە پرسیاریان لێکەین ئەگەر مناڵێک لە پۆلی سێ بێ box ی ژمارە سی بۆکەین ئەگەر مناڵێک لە پۆلی چوار بێ پۆلی پێنجی بۆکەین پۆلی چواری بۆکەین. ئینجا زیتەڵێ هاوڕێم لەوانەشە کاتێک ئا ئێستە مناڵەکان لەوانەیە بە دوای چەرخەکەیا بگەڕێن. چەرخەکە چی لێ ئەوە کوا؟ ئەوە کوانێ چەرخەکە؟ چەرخەکە. چەرخەکە. ماری لەویا نییە؟ لەویا بوو. وا چۆتە کوێ؟ نەهاتووەتە ئا چۆتە تەلەفیزۆنە گەورەکەوە. ئەوە چانێ. چەرخەکەمان ئێستە بووە بە شاشە لە ئەدی پەنجەیەکی پیانێ تەوار. شاشە جوانە و ئەتوانین بیبینین. جا سەیری کەن چەند جوانە. وای وای. ئێ ئەی چیتر؟ چیمان بۆ دەرەچێ؟ لە ڕێگەی شاشەکەمانەوە یاخود چەرخەکەمانەوە ئەتوانین جیاوازی وێنەکانمان دووبارە بۆ دەرچێتەوە بڕگەی زیتەڵە مناڵان زۆر زۆریان حەز لێ بوو یاخود زانیاری گشتی کە باسمان کرد یاخود پۆلەکان یاخود بیرکاری چی ترمان هەیە؟ گەیاندنی تۆپ گیان. شتێکی تر با باس بکەین من تامەزرۆم بزانم بڕگەی بووکەڵەکان دۆزینەوەی بووکەڵەکان چی لێ بەسەر هاتووە؟ دۆزینەوەی بووکەڵەکان زانی کوا؟ ماوە؟ ماوە بەڵێ بەڵام زۆر بە جوانتر و جیاوازتر لە ڕێگەی تانانانا جوانە ئەم شاشە جوانانە هەروەکو زیتەڵەی هاوڕێم هەمیشە ئەیڵێ ئەم تەلەفیزیۆنە بچکۆلە جوانانەمان هەیە ئینجا پڕە لە وێنە لە ناو وێنەکانە بووکەڵەکانمان هەیە ئینجا مناڵەکان ئەتوانن ئێمە ژمارە یەتە سەر شاشە بەڵێ دەست خۆش ئەگەر بڵێن ژمارە سێ ئەو بوکەڵەی کە ئیسە کردمانەوە ئەویان بۆ دەرەچێ ئەگەر بۆکسێکی تر بکەنەوە بوکەڵێکی ترە ئەبێ بە هەمان شێوە بە سێ هەنگاو بتوانن کە بوکەڵەکان بدۆزنەوە. بەڵام تەوار. بەڵێ. وابزانم وەکو جاران نەماوە ئیتر زۆر ئاسان بێت و مناڵانی هاوڕێمان یەکسەر بیدۆزنەوە وایە؟ ڕاستە زیتەڵە هاوکاریمان تۆزێک کەم کردۆتەوە بۆ ئەوەی کە مناڵان زیاتر هەوڵ بەن وانە؟ زۆربەی بابەتەکانیشمان بووە بە دیجیتاڵی واتە ئیتر لە دەست ئێمەیان نەماوە پرسیار و شتەکان ئێمە نایزانین شتەکان نازانین لە کوێیە ئیتر ئەبێ مناڵەکان بە ڕاستی ژیری خۆیان تاقی بکەنەوە بۆ ئەوەی چی بێ؟ بۆ ئەوەی کە دیاریان پێشکەش کەین. وایە. ئەنجە زیتەڵەی هاوڕێم بڕگەی کەمان ماوە ئەگەر چەرخەکەمان بۆ دابنێن. باشە لەگەڵ ئەوەیە گەیاندنی تۆپەکانمان هەیە گەیاندنی تۆپەکان دەستخۆش ئەوەتانێ لێرێ بە ڕەنگی سەوزە گەیاندنی تۆپەکان یاریەکە لە ڕێگەی شاشەکەمانەوە بێت زیتەڵەتوانی بۆمان باسکەی؟ گەیاندنی تۆپەکان فتبۆڵەکان ئا کۆمەڵێ بۆریمان هەیە. بەڵێ. لە خواریشەوە گۆڵێکمان هەیە واتە بۆریەکانمان بە تێکەڵی و پێکەڵی هەیە بەڵام ئەوە ئەمڕۆ پیشانتان ناین ئەمانەوێ بێ بە سوپرایز. ڕاستە بۆریەکان بە تێکەڵی و پێکەڵی هاتووە. بەڵێ زیتەڵە ئەتوانین پیشانی بەین ئەمڕۆ تەنها باسێکین بڕگەکانمان. ئەنجا چیتر پیرۆزمان هەیە پیرۆزە واتە یەکسەر دیاری. زیتەڵە ببورە گوێم لێت نەبوو باسی شتێک دەکرد؟ تەواو قسە ناکەم من زیز بووم. زیتەڵەی هاوڕێم بەخوا گوێم لێت نەبوو داوای لێبوردنەکەم. تۆپەکان، گەیاندنی تۆپەکان، کۆمەڵێ بۆریمان هەیە بە تێکەڵی و پێکەڵی، لە خواریشەوە گۆڵێکمان هەیە، تۆ بۆرییەک هەڵەبژێری، بۆ نموونە ئەڵێی بۆری ژمارە یەک، بزانین تۆپەکە بە بۆری ژمارە یەکا ئەڕوا، ئەگەر بۆرییەکە تۆپەکەی پیا ڕۆی ئەوە تەواو تۆ ئەبی بە خاوەنی خەڵات، ئەگەر نەشبوو ئەوە چانس نەبووە و بۆ بەرنامەیەکی تر. ڕاستە دەست خۆش زیتەڵە. زۆر سوپاس. ئەی گوێز شکاندنەکە ماری ئەو بڕگەیە زانی؟ ئەی چۆن؟ گوێز شکاندن؟ بۆمان باس کە. گوێز شکاندنەکە لە ڕێگەی ئەم تەلەفیزۆنە بچووکانەوە پیشانتانەین. هەر بژیت. گوێزمان داناوە بۆتان ئێوە ئەبێ بیدۆزنەوە. نەخێر ئەوە تەنها بۆ دۆزینەوەیە تەواری هاوڕێم. تۆ ئەبێ هەوڵی خۆو بەی بۆت هەیە سێ جار گوێزەکان هەڵبژێری ئەگەر بێت و گوێزەکە هەرسێکی پڕ بوو ئەوا براوەی ئەگەر بێت و دوو دانەی پڕ بوو دانەیەکی پوچەڵ بوو ئەوە هەر براوەی. ئەی ئەگەر یەک دانە؟ ئەوە دۆڕاوی. ناتوانن براوە بن. زۆر باشە. چ بڕگێکی ترمان هەیە جیاوازی وێنەکانمان باس کرد گشتیمان باس کرد دووبارە هەوڵ بدەمان هەیە واتە دووبارە ئەبێت چەرخەکە دووبارە بکەینەوە چی دۆزینەوەی وشەکان دۆزینەوەی وشەکان زیتەڵە بەڵێ ئەو بڕگەی کە زۆر زۆر حەز لێ بوو هاوڕێیانمان ئەم بڕگەیە زیتەڵەوتی زیای بکەن جا با خۆی باسیکە. ئەم بڕگەیەمان ستوونێکمان بۆ داناون واتە لە شێوەی کۆکردنەوەیە بۆ سەرەوە و بۆ خوارەوە لە سەرەوە ئێمە لە ناوەڕاستەکەی پیتێکتان نینە بۆ نمونە ئەڵێین پیتی نون ئەڵێین ناوی وڵاتێکمان پێ بڵێ بە نون کۆتایی بێ ئەڵێین چی کوردستان. وایە؟ ڕاستە. زۆر ڕاستە زیتە. ئەڵێین ناوی خواردنێکمان پێ بڵێ بە نێ کۆتایی بێ. ئەڵێی سەموون. ئێ وایە؟ ئیتر پێویستە تۆ ئەو زائیدە ئەو کۆکردنەوەیە تەواو کەی بۆ ئەوەی ببی بە خاوەنی خەڵاتەکە. هەر بژی زیتەڵە گیان. ئینجا بڵێن چیمان بیر چووە؟ چیمان بیر چووە؟ بیرمان چوو بەڵام کێشە نییە ئیستا باسی ئەکەین. ژمارەکانمان بۆ ئەوەی کە هاوڕێیانمان لە هەر شار و شارۆچکەیەک بن لە ئێستاوە پەیوەندیمان پێوە بکەن. لە ڕێگەی ژمارە تەلەفونەکانی. 0770 460 999 یاخود. 0751 449 53. 849 449. 849 منیش لە جار هەڵاکەم کێشە نییە. قەیناکە. تۆ بیڵێتەوە. باش. یاخود 0751 849 03 13. تەوار گیان. گیان. ئەی باسی سپۆنسەرەکەمان کە کێ سپۆنسەرمان هەیە کێ سپۆنسەریمانەکا و دیاری جوان جوانی ئامادە کردووە بۆ بەڵێ مناڵەکان؟ بەڵێ دیاری باشمان ئامادەیە ئێه سپۆنسەرەکان با بێتە لای تۆ زیتەڵە. زۆر سوپاس بۆ ئای کیو بۆ پەیوەندییەکان کە سپۆنسەری بەرنامەی مناڵانی بە گشتی کردووە، لێرەش بۆ ژیری و دیاری کۆمەڵێ دیاری زۆر جوانی بۆ مناڵانی کوردستان ئامادە کردووە، ئێمەش لە رێی بەرنامەکانمانەوە پێشکەشی ئێوەی ئازیزی ئەکەین سوپاس ئای کیو. دەست خۆش زیتەڵە گیان. زۆر سوپاس. دووبارە سوپاس بۆ ئای کیو بۆ دابینکردنی دیاری بۆ هاوڕێیانمان ئنجا یەکەم هاوڕێی ئەمڕۆمان ئەتوانین وەربگرین. تەوار گیان باشە ئەمڕۆ چی پێشکەش کەین بە مناڵان وەکو ڕۆژانی تر هەموو شتێکیان پێشکەش کەین یان بەرنامەکەمان چۆن بێ؟ نا ئەمڕۆ پرسیاری گشتیان لێکەین. ئێ. لەگەڵ پرسیاری پۆلەکان. یەکی تر. ئەمە ئەکەی بە دیاری ئەمە ئەکەی بە دیاری سەری ساڵی نوێ؟ ئەم بەڵێ بۆیە ئەو دوو بڕگەیەمان هەڵبژاردووە لە بەرەوەی کە ئەو دوو بڕگەیەمان لە ئێستای ئاسانە هاوڕێیانمان بەو بڕگانە ڕاهاتوون بۆ ئەوی کە بتوانن زۆرترین دیاری بەرنەوە و ئەمڕۆ ببن بە براوەی دیاریەکانی یەکی یەک واتە ساڵی نوێی ماوەی مناڵان بۆ هاوڕێیانمان. سوپاس بۆ ئەو بەخشندەییە و سومەیامان لەگەڵە. سڵاو سومەیا گیان. سڵاو سومەیا. چۆنی؟ سڵاو سڵاو سڵاو. سومەیا یا. ئەلو. ئەلۆ سومەیە. ئەلو سومەیە. سومەیە. ئەه سومەیە دوورە ماڵیان بۆیە دەنگیان ناگا وایە؟ تۆ بڵێ لە کوێوە لەگەڵمانا بێ وا گوێی لێمان لە کوردستانی خۆشەویستەوە. ئەلۆ. ئێمە گوێمان لە دەنگی سومەیا نییە با بانی کەین. سومەیە. سومەیە. ئەلۆ کوا لە کوێیە؟ سومەیە. تەوار لە پشتۆ نییە؟ دەڵێن سومەیە. بۆی بگەڕێن لە کوێیە؟ وابزانم سومەیە پەیوەندەکەی داخراوە تۆ تۆ بڵێ دانەخرابێتەوە نازام زیتەڵە تا پەیوەندەکەمان وەرەگریم بۆ گۆرانیەکی خۆشمان بۆ ناڵێ بەفرەباری گۆرانی بەفرێزانی تەوار بەڵێ زام ئادی گۆرانیەکەم بۆ بڵێ بەسەر بەفرە دەهاتە خوارێ وامزانی هەورە بارێ بەس ئەوەی باری کچێک بوو ڕەنگی سپی بەفر بوو ئینجا ورد ورد ئەهاتە خوارێ وامزانی هەورە بارێ زیتەڵە ئەوسا کە بەفرە باری وامەزانی هەورەیەتە خوارێ. هەور بکەوێتە خوارەوە سەرمانەشکێنێ. بۆ گەورە نییە هەورەکان؟ هەور؟ ئەی هەور گەورە نییە؟ ئا گەورەیە بەڵام نەرمە هەور. ئەی بۆ لە فلم کارتۆنەکانا پیشانی یا فیلێک ئەچێتە سەر هەورێک؟ ئا تۆ بەوە ئەڵێی کە کێشی زۆرە. بەس ناوانیە زیتەڵە. بۆ گاڵتی نێوە؟ بەڵێ فلم کارتۆنە. هاوڕێیەکی ئەزیزمان لەگەڵە ئێستە بە ناوی. تخوا با من بیڵێم دە با من بیڵێم. بە ناوی؟ ئەرین گیان سڵاو ئەرین گیان. ئەرین. ئەرین سڵاو. دادە ئەرین ئەلۆ. ئۆ بۆ ئەرین گوێی لێمان گوێمان لە سەوتی هاوڕێکانمان نییە. ئەرینیش وەکو سمەیە قسە ئەلۆ ئەرین گیان. ئاخر بۆچی؟ بەڵام ئەلۆ لەوانەیە هەورەکان هەورەکان ناگاتان لێیە ئەو ئەرینە لە ماڵەوە گوێی لە ئێمە نییە. تەوار. بۆتان بڵێمە گۆرانی. دادی تەوار چۆنی؟ جا من لە بەرنامەی ژیری و دیاری ماری گۆرانیم زۆر زۆرە وت. سڵاو ئەرین پێمەڵی دادە تەوار چۆنی بەس من گوێم لێ نییە سڵاو چۆنی؟ هاوڕێیانی کۆنتڕۆڵ ئێمە گوێمان لە ئەرین گیان نییە ئەرین ئەرین. ئەرین. ئەرەوەڵا ئەرەوەڵا دەنگی ئەرینە. سڵاو ئەرین گیان چۆنی؟ باشی؟ ئێمە زۆر باشین ئەوە چۆن زانیت کە دەستمان پێکردۆتەوە بە ماری قسە لەگەڵ ئەرین نەکەی. بەڵێ. زۆر خۆشحاڵین ئینجا ئەرین ئەمڕۆ هاوڕێ نوێکەمان لەگەڵایە بە ناوی ماری. لاچۆ ئێمە قسەی لەگەڵ ناکەین تەوار من و ماری قسە لەگەڵ ئەرین ناکەین. بۆ؟ ئەی لەبەرئەوەی وتی چۆنی دادە تەوار ئەی ئێمە ئێمەی نەبینی. ئاخر زیتڵەی هاوڕێم چونکە پێشتر بەس من ئەم بەرنامەیە لەگەڵ هاوڕێکانمان بووم بەڵام ئیتر وردە وردە هاوڕێیانمان ناوی ئێوە شەڵن. دە باشە بڵێ سڵاو زیتەڵە و ماری و تەوار. ئەرین بە زیتەڵە بڵێ چۆنی دوای دڵگرانە بێ بەخوا. چۆنی زیتەڵە؟ ئەی تۆ چۆنی ئەرین گیان؟ ئەی دادە ماری ناناسی؟ چۆنی ئەرین؟ باشم. هەر باش بی. ئەرین. ئەرین لە کوێ لەگەڵمانای؟ هەولێر. لە پایتەختەوە خۆشترین شاری دنیایە هەولێرە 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 هەولێرم زۆر خۆشەوێت تەوار هاتوشین بەرنامەمان کرد منیش هەولێرم زۆر خۆشەوێ. منیش زۆر زۆرم خۆشەوێ من زوو زوو ژەڕۆم زیتەڵۆی هاوڕێم. بەیەکەوە ڕۆین ئەم جارە من و تۆ ماری ئەچین لەوێ بەرنامەی جوان جوان دەکەین. ئەرین ئەرین. ئەرین نیم ئەوینم. ئەوین. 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 بەڵێ ئەوین. ئەوین. ئەوین گیان. ئەوین زۆر خۆشە. ناو ئەوینەکان ماری گۆرانی زۆر باشە زانن. تەوار. بەڵێ. کەش و هەواشی لێ بپرسە بزانە لەوێ ساردە گەرمە بارانە بەفرە. ئەوین زیتەڵەی هاوڕێم ئەڵێ لێت بپرسم بزانم لای ئێوە کەش و هەوا چۆنە بارانە بەفرە سەرمایە. دەنگ و باسی هەیە چی نییە؟ بارانە. بارانە. بارانە بارێ بەخوڕ من و ئەوین دوو خوشکی باش بوو چەترێکمان پێ بوو تەڕ نابووین و هەر وشکی ماری بڵێ بەم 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 باران بەم بارانە. زۆر باشە ئەنجا ئێمە ئێستا توانیم بڕۆینە لای پرسیارەکانمان. ئاخر بزانە لە پۆلی چەنیشە تخوا با بزانین. باشە توخوا با پێت بڵێین ئەوی لە پۆلی چەنی. ئەوی لە پۆلی چەنی؟ ئەوین. ئەوین. بەڵێ. لە پۆلی چەنی؟ پێنجەم. ئەی ئافەرم پۆلی پێنجەمە. پۆلی پێنجەم هەر بژی. ئافەرین بلیمەت. باشە ئەوین پێت خۆشە پرسیاری پۆلەکانت لێ بکەین یاخود گشتی؟ هەرچەنە ئەوین ئێمە بڕگە و بابەتی زۆر جیاوازمان هەیە لە بەرنامەی ژیری و دیاری بۆ ساڵی نوێمان بەڵام ئەمڕۆ ئەو دوو بڕگەیەمان هەڵبژاردووە تۆ پێت خۆشە کامیان هەڵبژێریت؟ پۆلەکان. پۆلەکان ماری لای تۆ نزیکە بەس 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 ماری نەکەیتەوە. بۆچی؟ پرسیاری پۆلەکان بکەرەوە بەرنامە پێت بڵێم ئەبێ بڵێن یەک دوو سێ. ئەوین تۆ ئامادەی بەیەکەوە بڵێن یەک دوو سێ؟ بەڵێ. یەک دوو سێ. ئەدەی بزانین؟ پرسیارێک بێنە ماری. پرسیاری سێیەم. نا یەکەم بۆ سێیەم. با لای من پرسیاری سێم بێ زیتەڵە. تەوارە ئەبێ؟ چی زیتەڵەی هاوڕێم؟ بەڵێ ئەبێت. دەی باش. زۆر باشە. ئەو مادەیە کە قەبارە و شێوەی جێگیری هەیە. ئەمە پێناسەیە. بەفرە. هەڵبژاردنەکانمان تەنی شلە. تەنی گاز. یاخود تەنی ڕەقە. ئەم پرسیارە لە زانستا خوێنوتە. پێناسەیە ئەو مادەیە کە قەبارە و شێوەی جێگیری هەیە. کام مادەیە؟ شل، گاز، ڕەق. قەبارە و شێوەی جێگیری هەیە. ئێستا پرسیارەکان نایەتە تەلەڤیزیۆن بابێ؟ ئا چاوەڕێکە پرسیارەکان بچنە سەر شاشەکان. تەرەرەرەت. ئێستا لەسەر شاشە هەیە ئەیبینیت؟ ئێستاوە دەیبینی؟ تەنی ڕەق. تەنی ڕەق. تەنی ڕەق. تەنی ڕەق. هەر بژی. چەپڵەیەکی. چەپڵە؟ وایە. بەڵێ بەڵێ چەپڵەیەکی بەهێز. چەپڵەیەکی تایبەت. تەرەرەرە، تێ لێ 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 لێ. هەر بژی ئەوین گیان. تێرەرەرە، تێرەرەرە، تێ لێ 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 لێ، تێ لێ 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 لێ. بەسە بەسە زیتەڵە تەواو بوو. تەواو بوو، باشە. پیرۆزە ئەوین گیان. بەو هیوایەم کە هەمیشە لە ژیانتا براوە بی. خۆش بووین کە براوەی ئەمڕۆمان بووی. براوەی یەکەم هاوڕێی ساڵی نوێمان بوو. هەر بژی ئەوین گیان. تەوار. بەڵێ. دووبارە با ژمارەکان بخوێنمەوە زیتەڵە بۆی کە هاوڕێیانمان. خوا با من ئەم جارە بیخوێنمەوە. باش ئەوانەی کە براوەن بۆ ئەوەی کە بتوانن پەیوەندیمان پێ بکەن ئەمە ژمارەکان. ئەتوانن لە ڕێی ژمارە پەیوەندەکانی 0 751 849 03 ئەدی بێنەرە پێشەوە سیانزە یان 0 770 460 99 99 نۆ نۆیەکی تریش نا دوو نۆ نۆیەکی باری زۆر باشە دەست بەڵێ زیتەڵە گیان. ئەی تۆ دڵە خۆشە کە ئەمڕۆ لەگەڵ دادە تەوار و کاکە زیتەڵە بەرنامە پێشکەشەکەی؟ من زۆر زۆر دڵخۆشم زیتەڵە گیان ئەمڕۆ یەکەم بەرنامەم لە بەرنامەی ژیری و دیاری. زۆر خۆشحاڵی زۆر زۆر. چەپڵێکی بەهێزمان بەنێ. ئەوە بە دڵە و چەپڵەیەیان لێنێ ئەدی چەپڵەیەکی تر. چەپڵێکی بەهێزی تر. ئەمەیان بە دڵ بوو زۆر قایم بوو خۆش بوو چەپڵەکەیان. زۆر باشە. تەوار. هاوڕێکەمان لەگەڵایە؟ بەڵێ هاوڕێکی ترمان لەگەڵا زیتەڵە ماری بە ناوی ڕوئیا. ڕوئیا گیان. ئەلو. ئەلو چۆنی ڕوئیا؟ ڕوئیا. ڕوئیا. ڕوئیا دەنگی تەلەفیزیۆنەکەت کز کە لە مۆبایلەکەتەوە لەگەڵ ئێمە قسە بکە. ئەلو بەڵێ. چۆنی؟ سەوتا خو بڵند کە دەنگا تەلەفیزیۆنی نوکە. وەڵا داخراوە. بەداخەوە ئەم ڕوئیا. ئەوە بڵنداو تەوار وەڵا بڵنداو. بەڵام بڵند. هاوڕێکی ترمان لەگەڵا بەناوی بڵند. بڵند. بەڵێ. وای چۆنی؟ چۆنی؟ سنگەرتان. چۆنی بڵند؟ سەوتم وای لێ. چۆنی بڵند؟ بڵند. ئاه زۆر ماندوون سێ ڕۆژە من گفتوگۆکەم بۆیە وام. ساڵی نوێتان پیرۆز بێ. ساڵی نوێی تۆش پیرۆز بێ. تۆش. زۆر زۆر خۆشحاڵین کە لەم ساڵە نوێیە لەگەڵمانای بڵند پێمان بڵێ لە ساڵی نوێ چیت کرد شەوەکەی چۆن کۆبوونەوە؟ پیرۆز بێ. زۆر زۆر سوپاس. بۆمان باسکە بۆمان باسکە شەوی سەری ساڵ چیت کرد؟ وەڵا لە ماڵەوە بووین سارد بوو. سارد بوو؟ لە ماڵەوە بوو؟ سارد بوو. ئەی سەیری تەلەفیزیۆنت کرد ئەو شەوە؟ بەڵێ. سەیری تەلەفیزیۆنت کرد ئەو شەوە؟ بەڵێ. سەیری ماوەی مناڵانە کرد؟ بەڵێ. ئەی ئاهەنگتان گێڕا؟ وتتان یەک نا یەک نا دە نۆ هەشت حەوت شەش پێنج چوار سێ دوو یەک ئەوەتان کرد؟ بەڵێ. زۆر باشە. تەواری هاوڕێم بڵندی هاوڕێمان وتی لە ماڵەوە بووم سارد بوو بۆ ئەوەی تەندروستی خۆی بپارێزێ هەر بژی بڵند گیان. ئافەرین. ئەی تەوارەوە بڵند لە کوێوە پەیوەندی پێوە کردووی؟ بڵند لە کوێوە لەگەڵمانا بووی؟ ڕانیە. لە ڕانیەوە لەگەڵمانە ئەی گیان ڕانیە. زۆر خۆشحاڵیم بەڕاستی ئینجا با منیش بۆت باس کەم. من ئەو شەوە لەگەڵ خێزانەکەما بووم زیتەڵە بەیەکەوە کێکمان قاش کرد ئاهەنگمان گێڕا پیرۆزباییمان لە یەکتری کرد کە بوو بە سەعات دوانزە یەکسەر باوەشمان کرد بەیەکە پیرۆزە ساڵی چەپڵەتان لێ؟ چەپڵەمان لێ گۆرانیشم وت. ئەی یەک شتێ لێ بپرسم. ئەی تۆ چیت کرد؟ من هەر وەکو بڵندی هاوڕێمان لە ماڵەوە بووم سارد بوو. ئەی زیتەڵە تۆ؟ منیش لەگەڵ خێزانەکەمانا کۆبووینەوە. شیرینیمان لەگەڵ خوارد. گورج و گۆڵاکەوە بوونەوە. لەگەڵ باوکما ئی چۆن چووین بۆ ماڵی خزمێکمان ئیتر هەموومان لەوێ کۆبووینەوە. ئەی بە خۆشی بێ. ئینجا شیرینیمان خوارد، چەرەسمان خوارد، بەڵام هەمووی بە ڕێژەی کەم، زۆر زۆر نا بۆی دانمان کلۆر بێ. ئینجا چاوەڕێمان کرد تا بوو بە سەعات هین 12:59 دەقە. ئینجا گەورەکانمان خێزانەکانمان. یان 11:59. ئا 11:59 12 نا. ئینجا خێزانەکانمان تەڵقە تەنوور و یاری ئاگرینیان هێنابوو، چونکە ئەبێ ئەوان بیتەقێنن ئێمە بچکۆلەین ئەسووتێین. زۆر ڕاستە زیتەڵە. ئینجا کە ساڵ گۆڕا چیان کرد؟ یاری ئاگرینەکانیان داگیرسان، پیرۆزبایی ساڵی نوێی زاینیمان لە یەکتری کرد و ئیتر زوو خەوتین. بڵێ بۆ؟ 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 لەبەرئەوەی بەیانی لێرە بەرنامەمان. ڕاستە. ئینجا پێش ئەوەی بخەوین بڵێ چیمان کرد؟ ئێ چی؟ زیتەڵ چیرۆکەکەت دوور و درێژ بوو. بڵێ لەبەرئەوەی دەستت خەتە. شیرینیمان خوارد دانەکانمان جوان شۆرد. ئێ. ئەی چۆن؟ هەر بژیت، هەر بڵند بژیت با لەگەڵە زیتەڵە بیرمان گیان. چووە زانی؟ ئاهەنگەکەتان زۆر بە جوانی بەڕێوە چووە. ئێ. بڵند لەگەڵمانا ماوی؟ بەڵێ. باشە بڕۆینە لای پرسیاری گشتی؟ بەڵێ. زۆر باشە ئەتوانم پرسیارێک پرسیاری گشتی گشتی؟ حەزت لە چ بابەتێکە وەرزشی؟ بابەتە هەڵبژێری وەرزشی یان تەندروستی یان گشتی؟ گشتی. گشتی. هەر بژی. واتە بۆکسی خوارەوەمان. ماری تۆ بۆمان بێنە. کوا کاکە ڕێباز بەس با بڵێین یەک. کاکە ڕێبازەوە لەوێ. یەک دوو سێ. سێ. هەر بژی. ئەدەی بزانین. زۆر باشە. پرسیاری ژمارە چەنە؟ پرسیاری ژمارە پێنج. تەرەرەرەن. گەورەترین دارستان لە جیهاندا ناوی چییە؟ ناوی چییە؟ باخی بەختیاری. دارستانی تایگا، دارستانی ڤاڵدێڤان، دارستانی ئەمەزۆن. زۆر باشە کامیان؟ گەورەترین. با بێتە سەر شاشە. با بێتە سەر شاشە، ئێستا یەتە سەر شاشە، پرسیارەکەمان ئەڵێت بیرت نەچێ گەورەترین. تان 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 تان. جا وە ناوێکی تریشی هەیە و دارستانە گەورەیە بەڵام پێتان ناڵێم. کوێ؟ دارستانی ئەمەزۆن. باشە زیتەڵە ئەڵێ ناوێکی تریشی هەیە ئەیزانیت؟ بەڵێ. چییە؟ بەرانەی. هەرو ناوێ. هەرو ناوێ. نا پێشی ئەڵێن سیەکانی زەوی واتە ئەوەنە گەورەیە ڕێژەیەکی زۆر ئۆکسجینمان بۆ بەرهەمەهێنێ لە گەورەیە لە پاکیشا پێڵێن سیەکانی زەوی. هەر بژیت زیتەڵە دەست خۆش کەواتە با پێکەوە گوێمان لە دەنگی چەپڵەکان بێت و پیرۆزبایی لە بڵند کەین. پیرۆزە. ئافەرین کاکە بڵند. خوات لەگەڵ. خوا لەگەڵ بووی بە خاوەنی خەڵات ئیتر چیتەوێ؟ زیتەڵە ئەرێ باسی ددانەکانت کرد. ئێ. با من لە تۆ پرسم ڕۆژی چەند جار دان تەشۆی؟ بەیانیان کە هەڵەسم لە خەو نانەخۆم ددانەکانم دەشۆم. ئێ. ئینجا ئەچم بۆ قوتابخانە. ئێ. دوایی نیوەڕوان دەگەرێمەوە. نان دەخۆم لەگەڵ خێزانەکەمدا. باشە. دوایی ددانەکانم دەشۆمەوە. ئێ. ئینجا وانەکانم دەخوێنم. ئینجا نانی ئێوارە. ئینجا دانم ئەشۆمەوە. ئینجا شەو پێش خەوتن دانەکانم دووبارە ئەشۆمەوە. بڵێ بۆ؟ بڵێ بۆ؟ بڵێ بۆ؟ بۆ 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 چی بۆ ناڵێ؟ بڵێم بۆ؟ ئا لەبەر ئەوەی میوە ئەخۆین شیرینی و شتە خۆین ئیتر بۆی دانەکانمان کلۆر نەبێتەوە دانەکانمان دەشۆینەوە. هەر بژیت. هەر بژیت زۆر ڕاستە. لێیە زیتەڵە زۆر بە پلان. مناڵەکان ئاگاتان ئاگاتان لێیە کاکە زیتەڵە چەند زانیاری پێیە. بەڕاستی زیتەڵە زۆر زۆر ژیرە. هەر بژیت. من هیوام کە مناڵانیش چاو لە تۆ بکەن بە باشی نان بخۆن ددانەکانیان بشۆن. پاک و خاوێنیش بن. بەڵێ پاک و خاوێنیش بن. چیتر؟ پاک و خاوێنێکی تر. پاک و خاوێنێکی تر. ماریا. کێمان لەگەڵە بڵێ؟ ماریا. کێمان ماریامان لەگەڵە؟ ماریامان لەگەڵ. ماریایەکی تر. ماریا ماریامان لەگەڵە. ماریا؟ بەڵێ. چۆنی؟ باشم. تۆ ئەزانی منیش ناوم ماریایە؟ وی ئەوە کامتان ماریان؟ ئەوە تەزانی؟ بەڵێ. هەر بژی ماریا گیان. چۆنی باشیت؟ بەڵێ باشم. ماریا لە کوێوە لەگەڵمانی؟ بەڵێ. لە کوێوە لەگەڵمانی؟ سلێمانی. لە سلێمانیەوە. زۆر زۆر باشە. خۆشحاڵین ماری گیان. باشە ئەی چەند ساڵە؟ زانە چەند ساڵ؟ چەند ساڵانتە؟ چەند ساڵی؟ ماری. ماریا. چەند ساڵانتە؟ بەڵێ. چەند ساڵی؟ نۆ. نۆ. نۆ ئەی تەمەن درێژ. ئەی گیان. ئەی وەی وەی. من یەک گەورە ساڵ لە بووە ماری کچەکەمان. گەورەترم. سوپاس تۆ بۆ دوو خوا. ساڵ لە ماری گەورەتری؟ یەک ساڵ. بەڕاست؟ تەمەن درێژ بن هەمووتان پێکەوە. ئە، ڕاستی منیش ئە، ئە، سێ ساڵ لە ماری گەورەترم. ئاخر ماری ئەتوانین گۆرانیەکمان بۆ بڵێن لەگەڵ ماریاکەی تر هەردوو ماریاکە گۆرانیەکمان بۆ بڵێن بێکەوە. ماریا تۆ گۆرانیە زانی؟ بەڵێ. ئادەی بیڵێ. زۆر باشە گۆرانیەکمان بۆ بڵێ بزانم منیش ئەیزانم ئەوی تۆ. بەڵێ. تۆ گۆرانیەک بڵێ ئەگەر منیش زانیم لەگەڵ تۆیا ئەیڵێمەوە. ئێ با دەست پێ بکەین منیش دەڵێم یەک دوو سێ یەک دوو سێ. لە سەرەتای ساڵەوە براکانم خوشکەکانم، خوشکەکانم هاوڕێ هاوڕێ. خۆشەویستەکانم بەیەکتر شاد دەبینەوە خوێندن دەگرینەوە. هەر بژی ماریا گیان. ئافەرین. ئافەرین. ماریا تۆ پۆلی چەند بووی؟ من سێ. زۆر باشە. تەمەنی نۆ بووە تە پۆلی سێ هەر بژی. ئەی لە چ ئەم، باشە. قوتابخانەیەکی؟ پێت خۆشە بڕۆینە لای پرسیاری پۆلەکانمان یاخود پرسیاری گشتی؟ پرسیاری گشتی. پرسیاری گشتی. زۆر باشە حەزەکەی لە پرسیاری گشتیە بڕۆین بۆ لای وەرزشی یاخود تەندروستی یاخود پرسیاری گشتی گشتی. پرسیار تەندروستی. زۆر باشە ئافەرم ماریا گیان. با بزانین پرسیاری تەندروستی چییە؟ زۆر باشە با بزانین پرسیارەکەمان چییە؟ گەورەترین ئەندامی لەشی مرۆڤ کامەیە؟ پرسیاری چەنەممان بوو؟ پرسیاری دووەم بوو. لوت. گەورەترین ئەندامی لەشی مرۆڤ کامەیە؟ لوتە. هەڵبژاردنەکان، سەر، سییەکان، پێست. ئەتوانن بیکەنە سەر شاشەکە؟ زۆر باشە. ئێستا ئەگاتە لای تۆ، بیکەرە ناو شاشەکەی ئەوانەوە. هەڵبژاردنەکانمان دووبارە سەر سییەکان پێست. بەڕای تۆ کامەیە؟ من نەزانم. پێست. ئەویش وتی پێست. کەواتە یەک تەپڵی بەهێز. ئافەرین هەر بژی هەر بژی. یەک زۆر تەپڵی باشە ماریا گیان. تەوار گیان. ئا بوو بە خاوەنی خەڵات وایە؟ بەڵێ. ئەی باشە ئێ، هین ئێم، ئا، هین، چی لێ ئا، هات؟ ئەی قژ گەورەترین ئەندام نییە؟ ئەم نا. چونکە هەنێ هەنێ کەسم بینیوە قژی لە خۆی درێژتر بووە. نابێ؟ نا زیتەڵە. نابێ زیتەڵە. ئا، ئەی چاو ها هەیە چاوی زۆر گەورە و جوانە وەکو من. ئا، بەس تخوا ماشەڵام لێ زیتەڵە بکەن. تۆ بەڕاستی چاوەکانت زۆر گەورە و ئەی جوانن. تخوا بۆ ماشەڵام لێ ناکەی؟ ماشەڵا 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 لێ بێ. زیتەڵە گیان. زۆر سوپاستان ئەکەم تەوار. لوتیشت بە هەمان شێوە زۆر بچکۆلە و جوانە. کێ؟ باشە زیتەڵە تۆ پرسیارێ لە من کە. باشە. ئێ. کێ ئەزانێ من پرسیارێکت لێکەم. تەوار. ئێ. واتای چییە؟ ئاه کێ زان کێ زانێ بینەران کێ زانێ بینەران ئەبێ بیزانن هاوڕێکانم لەبەرئەوەی کە من هەمیشە زانیاریان پێم و بۆشم باس کردوون مانای ناوەکەی من تەوار چییە؟ ماری زانی؟ بینی خۆمان بێ نەیزانی. ئەوەی کافرێ ئەڵێ. ئەی پێتەڵم. زۆر باشە. بەڵام ئەیزانن هاوڕێیانمان ئینجا ئەوە کاکەمالیش کەیسە کامێرەبانە ئەیزانێ. مانای ناوەکەم زیتەڵە. یعنی واتە تەوار واتە واتە هەڵۆ. باڵندەیەکمانەیە هەڵۆ. ئەها زۆر بەرزە فڕێت. بەڵێ ئەزانم تەواری هاوڕێ. زۆر بەهێزە. ئەی باشە تەوار خۆ هەڵۆش ناوی کوڕە. بەڵێ. هەڵۆ ئەوەی کە ئافرێ وەنیە هەڵۆی نێ. هەڵۆ نێرە بەڵام مێکەی ناوی تەوارە. باشە کەواتە ئەگەر ئەگەر وەڵا فڕیم ئەگەر هاوڕێیان ئەگەر کەوتۆکە من ئەڵۆم ئەگەر هەڵۆیەکمان بینی بە ئاسمانەوە بڵێینەوە تەوارە ئەفرێ. هاوڕێکی ترمان لەگەڵا ئێستا بە ناوی لارسا. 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 سلامتان لێبێ. سڵاو. چۆنی؟ چۆنی ئەی تۆ چۆن؟ لارسا؟ بەدەنگ باشم، ئێوە دیارە کە چۆنن؟ پێکەنی دڵخۆشی. ئێ ئێوە چۆنن؟ وەڵا ئێمە زۆر وەڵا ئێمە باشین. باشین ئەی تۆ؟ ڕاستی من زۆر ماندووم بەڵام ئەمە زۆریش چوارەم باشم. جارمە بەشداریەکەم. چۆن؟ ئەمە چوارەم جارمە بەشداریەکەم. چوارەم جارتە؟ چوارەم وەی جار. بەڵێ. خۆشحاڵین پێشتر کە بەشداریت کردووە هەر خۆم بووم بەڵام ئێستا خۆشترە ماریمان لەگەڵە زیتەڵەمان لەگەڵە بڕگەی نوێمان هەیە شاشەکانمان هەیە ستۆدیۆکەمان خێرانی و هاوڕێشەکەم. چۆن؟ دادە ماری. زۆر سوپاس. زۆر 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 سوپاس. سوپاس. زۆر باشە ئەی زیتەڵە. سڵاو بۆ زیتەڵە. زیتەڵە ئەڵێ کورە سڵاو. خۆ سڵاو لە خۆ بێ چۆنی؟ باشم. خزمان چۆنن؟ من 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 وێنەم کردووە لەگەڵ تۆ. گیان؟ چۆن؟ من وێنەم کرد لەگەڵ زیتەڵە. وێنەی گرتووە وێنەم وابزانم. کردووە. وێنەوەیە لەگەڵ منە؟ ئۆی کورە من چەند زۆر دڵم جوانە خۆشە کە وێنەی تۆ هەیە لەگەڵ کە زیتەڵە. من ئێستا زۆر دڵم ئەتوانی خۆشە. وێنەیەکی تریش بگرێ زیتەڵە. ئەی گیان. بڕواتە لای شاشەکەی اه، ماڵی خۆیان تەلەفیزیۆنەکەیان ئاوا بۆستێت ئاواهی ئەی ئینجا ئاوا وێنەکەی بگرێت. ئا. بەڵێ. باشە لە کوێ وێنەمان گر من و تۆ؟ ئەلو. ئەلو ئەلو بەڵێ. ئەڵێم لە کوێ وێنەمان گر بەیەکەوە؟ تەوار. ئەلو هاوڕێ جوانەکەمان. گوێم لێتانە گوێم لێتانە. ئێ زیتەڵا ئەڵێ وێنەکەمان لە کوێ گرت؟ بیرتە؟ ئەگەر بیریشت نییە لە کێشەمان. کورسات. لە کورسات. لە کورسات. ئەی بەخێر بێی. ساز بۆ لامان. ئەی ئێمە تۆ وێنەمان نییە بێکەوە؟ وڵای گلەی بێ. تۆ بێ لەگەڵ هەموو هاوڕێکانما وێنە بگری باشە؟ زۆر باشە ماری بڕۆینە لای پرسیارەکانمان. ئەدی با بزانین لە پۆلی چەند دوورە. لارسا گیان. بەڵێ. تۆ پۆلی چەنی؟ چوار. زۆر باشە حەزەکەی بچین بۆ لای پرسیاری پۆلەکان یاخود پرسیاری گشتی؟ هی پۆلەکەم بێ. با پۆلەکان زۆر بێ. باشە پۆلی چەند بوو؟ لارسا لە پۆلی چەند بووی؟ چوار. چوار. زۆر باشە چوار، لارسا چوار، گیان بەیەکەوە با بڵێین یەک. سێ دوو یەک. زۆر باشە. زۆر باشە. پرسیاری چوارەم. چوارەم پرسیاری چوارەم من ئەتوانم بیخوێنمەوە؟ پێنجەم. بەڵێ تۆ توانی بخوێنیتەوە. وای لەو پرسیارە تۆزێکیش قورسە. ناوەڵا زۆر ئاسانە ئەڵێ. تیمساح چەند دانیەیە؟ نا زیتەڵاوە نییە. ئەی. پرسیارەکەمان ئەڵێ مانگ چەند هەنگاو دوورە لە زەویەوە؟ نەخێر زیتەڵا ئەوەش نییە. ئەوەش نییە. پرسیارەکەمان ئەڵێ. ئێرە بۆ هەولێر چەند بستە؟ نا زیتەڵا ئەوەش نییە. دە باشە پرسیارەکەی خۆتان بکەن. پرسیارەکەمان ئەڵێت. بەنداوی دوکان چەند پەرداخ ئاوەگرێ؟ من نایخوێنمەوە. ماری تۆ بیخوێنەرەوە. ئێوە پرسیارەکان نەبوو ماریا؟ تووڕە بوو. نا تووڕە نەبووم. تووڕە نەبوویت؟ وازانی ئەو پرسیارەکانەوە. با بێتە سەر شاشەکە پرسیارەکەتان. ئەر نەمان خوێنەوە زۆر. بۆسا دووبارەی کەینەوە. زیتەڵە مەشغوڵ کە تۆ بڕۆ زیتەڵە مەشغوڵ کە من زیتەڵە پرسیارەکە چۆنی؟ ئاخر. چۆنی؟ باشی؟ باشی دادە ماریا؟ هەر باش بی. باشە کێ ئەزانێ قژی ماریا چەند تاڵە؟ نا من قەت ناتوانم دڵگران زیتەڵە؟ بم یان تووڕە بم لە قژی من زیتەڵە چەند تاڵ بێ؟ ئەم، بەڵام وەرە هەنێ با جار بنیشێ. ئاوا زیتەڵە تووڕە مەکە بەس تووڕەش نابم ئێ پرسیارەکەمان ئەڵێ خێرا زیتەڵە مەشغوڵ کراوە با پێت بڵێم پرسیارەکەمان ئەڵێ ئەو مادەیە دە، کە ڕەنگی سەوز 11، دەبەخشێت بە گەڵاکان ناوی 13، چییە؟ 14 با تەوار سەری لێ تێک چێ، کلۆرۆفیل با تەوار سەری لێ یاخود تێک چێ. ناوی ڕۆشتە ئەفا. پێداتنە یاخود ناوی دوانۆکسیدی کاربۆنە خێرا خێرا پێم بڵێ تا زیتەڵە مەشغوڵە. بەڵێ جلەکانت زۆر زۆر جوانە. ئەوە ئێوە بۆتان هەڵبژاردووە. ئەو مادەیە کە ڕەنگی سەوز دەبەخشێت بە گەڵاکانی چی؟ ئەوە دادە ماری. دووبارە. سەری لێ تێک چوو، گوێی لێ ئەو مەدە. مادەیە کە ڕەنگی سەوز باشە. با بێتە سەر شاشەکە. با بێتە سەر با بچێتە سەر شاشەکە. شاشەکەمان. با بێتە سەر شاشەکەمان. پرسیارەکەمان با بێتە سەر شاشەکەمان. ئەو مادەیە کە ڕەنگی سەوز ڕەنگی سەوز دەبەخشێت بە گەڵاکانی. واتە ئێستا ئێمە لێرە گەڵامان هەیە، سروشتێکی جوانمان هەیە، سەوزاییمان هەیە، بە چی ڕەنگی سەوزە؟ بە بۆق. ئەو مادەیە ناوی چییە؟ بۆق. نا زیتەڵە. زیتەڵە ئەوە نییە. کلۆرۆفیل یاخود ڕۆشنە پێگاتن یاخود دوانۆکسیدی کاربۆن. کلۆرۆفیل؟ بەڵێ. بەڵێ بەڵێ با بزانین ڕاستە؟ چەپڵێکی بەهێز. هەر بژی. دەست خۆش. هەر بژی زۆر زۆر خۆشحاڵ بووین کە لەگەڵمانا بووی بەیواین کە بتانی پەیوەندیمان پێوە بکەی ئەمە چوارم جاری پەیوەندیمان کە پێوە بکە بەیوان کە بیکا بە چلەم. کاک کەمال سەیرمان کە ئا ئێمە سەیری کاک کەمال کەین. بەڵێ ئەو کاک کەمالە کاک کەمال چۆنی؟ سڵاو سڵاو هەموو لای. کاک کەمال سەیرمان کە. ئەزانی زیتەڵە ئەم ستۆدیۆمان زۆر جوانە هاوڕێیانمان لەگەڵا. شوێنی مناڵی ژیرە. ڕاستە ئەنجی نازانم کاتمان چەنێک ماوە چونکە ئیستا هاوڕێیانی مەگەزینی ژیان گیان. بەڕای تۆ ئەی دادە کام بەشەی ستۆدیۆکەمان جوانە بەڕای تۆ؟ بەڕای من هەمووی. هەمووی؟ بەڕای لەبەرئەوەی کورسا تەندروستی زۆر جوانە توانین پرسیار لە دکتۆرەکان کەین من چونکە هەمیشە پرسیارم هەیە لە دکتۆر بۆی کە بزانم چی بکەم چۆن نام خۆم چۆن هەستم چۆن ئامۆژگاری هاوڕێکانم کەم ئینجا کورسات ماڵی هەمووانش ئەویش بە هەمان شێوە بەرنامەیەکی زۆر جوانە زیتەڵە بەردەوامیش سەیری مەگەزینەکەین زۆر باشە ئێستا ئەو مناڵانیش بەرنامەیەکی لەگەڵایە هاوڕێمان هاوڕێکی ترمان لەگەڵە ناوی چییە؟ ئاوێزە. ئاوێزەیە کۆتا پەیوەندی ئەمڕۆشمانە. ئاوێزە گیان چۆنی؟ دادە ئاوێزە و ئاوێزە گیان. ئەی دەنگی زۆر گەورە دیارە ئاوێزە. ئاوێزە. سڵاو. چۆنی؟ چۆنی؟ چۆنی دادە ئاوێزە؟ باشم. یاخوا باش بی. ساڵ نوێتان پیرۆز بێ. ساڵی نوێش لە ساڵی نوێ لە تۆش پیرۆز بێ. هەمیشە لە خۆشیا بی. پیرۆزبای کورساتی پیرۆزبای کورسات دەکەم. قوربانی باشی زۆر زۆر پێمان سوپاس بڵێ بۆ تۆ. حەزەکەی بۆ ساڵی نوێ ئەم، چی بکەی پلانت چییە پڕۆژەت چییە؟ من بیڵێم. تۆ هەتا دات ناوە گوێم لێ نییە. گوێت لێ نییە؟ دەنگ هەڵبڕن دەنگ هەڵبڕن. ئاوێزە حەزەکەی خنکا. ئاوێزە حەزەکەی بۆ ساڵی نوێ چی بکەی؟ ئەم بۆ نمونە من حەزەکەم مەلە بکەم. بەڵێ حەزەکەم وەرزش کەم بەردەوام لە پلانمایە ئینجا لەگەڵیشیا حەزەکەم ئەم پاسکیلێکی ڕەنگی پەمەیی بکڕم تۆ حەزەکەی چی بکەی؟ من حەزەکەم حەزەکەم مەکتەب تەواو بکەم. ئەی ئافەرین ە بێگومان ئەبێ خوێندن تەواو کەی بەڵام ئەبێ شتێکی تریش هەبێ لە پاڵ خوێندنەکەیا بۆ نمونە بڵێی ئەمەوێ پەرتووکی زیاتر بخوێنمەوە، ئەبێ چیرۆک بنووسم، ئەبێ خۆم فێری وێنەکێشان کەم، ئەبێ خۆم فێری میوزیک کەم. حەزەکەم بخوێنم. هەر بخوێنی یان بخوێنیتەوە؟ بخوێنی. ئەلۆ. باشە. گوێم لە هیچ شتێک نییە. ئا کەواتە ماری کاکە شفا با بڕۆینە نەڵێ لای گوێم لە هیچ شتێک پرسیارەکانمان. زۆر باشە ئاوێزە. بەڵێ. پۆلی چەنی تۆ؟ گوێم لێ نییە. پۆلی چەنی تۆ؟ گوێی لێمان نییە ئاوێزە. کەواتە ئاوێزە من ئێستا شتێک تەوار بە ئیشارەت شتەکانی بۆ نا سێرکەن چیەکەم ئێمە لە چرخەکەیە خۆی هەر پیرۆزەمان هەیە دیاریمان هەیە جا ئاوێزە لە بەرەی کە پەیوەندی پێوە کردوین لەگەڵمانە بووە بەڵام لێمان نییە پرسیاری لێ بکەین بۆیە ئێمە ئەڵێین با بێکۆ بڵێن پیرۆزە یا دوو سێ پیرۆزە. دەفڵێکی بەدڵ. پیرۆزە هاوڕێ جوانەکەم تۆش بووی بە براوە کۆتا هاوڕێمان بوو زیتەڵە ئێمە بێ کۆتایی پێبێنین بەڵام بەڵام سبەینێ زیتەڵە و ماری کاتژمێر چوار بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان نابن و بەرنامەی ژیری و دیاریتان پێشکەشەکەن چاوەڕوانمان بن. من. سێ سبەیش ئەمان چوار سبەیش من پێنج سبەیش ئەمان شەش. ئەی تەواری هاوڕێم ئەی ڕۆژانی هەینی کێیە؟ ڕۆژانی هەینی با جارێ باس نەکەین surprise باسی نەکەین؟ بەڵێ بەڵێ زۆر باشە. ئەمڕۆ یەکەم هەینیمان بوو پێکەوە زۆر زۆر خۆشحاڵ بووم. بە هیوام کە دووبارە ساڵێکی خۆش بەڕێ بکەین ئەو پلانانەی کە هەمانە. ئەمڕۆ بیری لێ بکەینەوە وەکو ئەوەی کە ماری ویستی بۆمان باس کە تخوا بۆت باس نەکردین پلانەکانی چی بوو؟ من حەزەکەم چاکەتێکی پەمەیی بکڕم و هەروەها بەرنامەی بۆ بەرنامە لەبەریکەی ئەی چۆن حەزەکەم بە خێرایی بەرنامەکانمان پێشکەشتان بکەین بۆی ئێوەش لەگەڵ ئێمە بیبینن. ڕاستە ئنجا منیش بەهیوام کە بتوانین بەرنامەی باش تۆمار بکەین لەم هەفتەیەوە بەڕاستی زیتەڵە ماری کاری باشمان هەیە کە بیکەین بەرنامەی گفتوگۆ لەگەڵ ئێوە بەرنامەی گەشتەکەی تۆ بەرنامەی گەشتەکانی زیتەڵە بەڵێ بەرنامەی زۆرمان هەیە ئەبێ بە باشی خۆمان ئامادەکەین چونکە هەموو ڕۆژێک ماوەی مناڵان دوو کاژمێر لەگەڵتان نابێت لە کاژمێر چەنەوە زیتەڵە؟ لە سێوە دەست پێکەین هەتا پێنج بەڵێ.